سرطای هشتگی امرو با گرافیکی گو دست بده کاز اما روژانه بو سرچ کردن لسر بابت جیوازکان گوگل بکرده هنین گوگل تاکا سرچاوی باور پیکراوه لم سردما که ولامی پرسیارکانی ایمه دداتوا زور جار کسایی سیک دبینین لسر شاشه زنیاری ما لسری نیا لرگای سرچ کردن لگوگل با آسانی زنیاری لسر کودکی نوا جا سالانه گوگل دیت ام سرچانی ایمه بشوی داتا بلازکاتوا لبوار جیوازکانو که سینما، میوزیک، حوال امرو هروکو اماجم پیکر لده سپیکتر لرگای گرافیک بشک لداتاکانی کمپانی گوگل تان پیشان داده یکم جار با اکترکانو دست پیدا کن او اکترانی که زورترین گرانیان بکراوا لگوگل لسالی 2022 یکم اکتر جونی دیپا جونی دیپ یکم اکتره که زورترین سرچی لسر کراو امسال لگوگل پروسه جابونوی جونی دیپ و امبر هردی هاوسری امسال دنگدانوی که زوری لسرشال میدیه جیهان داد دروس کرد لکوتایش تا جونی دیپ براوی کیسه که بو و لگل خان ما شوخ و شنگ پارزرکی بو با جگه دنگو باس لسرشال میدیه دا اوش وینه خان ما پارزرکی دی تو هم اکتر که زورترین گرانی بکراوا یا خود سرچی بکراوا لسال 2022 لگوگل ویل سمیث لیمه نکشتا دیاره که بوچی زورترین سرچی بکراوا ویل سمیث لیمه رسمی اسکاری امسال بهای توربون همانی شوک کرد و کاری که کرد که لیر چاوروان ندکره وکو اکترک لناو او مراسم گرینگا که شقه کی لپشکشکاری مراسم مکه دا به های اوی که قصه نشیه برام بر با او سرکه کرد سه هم اکثر که زورترین سرچ لگوگل کراوه لسری امسال امبر هرد هاو سری پشوی جونی دیپ امبر هرد با گریانکانی لناو دادگاه لکاتی پروسی جابونه وکی لجونی دیپ گالته که زوری پکرا لسوشال میدیا هرسان کراو خلکی پیان داود تو بوم اوی که زور جونی هرسان کرد استاکاتی اوی که تو هرسان بکرید در کتایش تا لکیسی جوابون وکی لدازگا دوراو جونی دیپ براو بود لدوای امبر هرد کریس روک زورترین سرچی بکراو امسال لگوگل پشکشکاری مراسمی اسکاری امسال بکا با های گلتا کردن به حاصری ویل سمیس جادا پینک سمیس ویل سمیس لیتو رو بود لیوی در راست خو شقیقی لیزا ام بابتا با های بایکوت کردنی ویل لامراسمی اسکار بالام تاکوی استادیاریا که بریارکه جیب جی ذکریس یا خود نه هرچند ویل سمیث دواتر دعای لبرنی لکریس کرد بالام هیچی لانجام که نگاری پنجم اکثری بنابان که امسال لگوگل زیادترین سرچی با کراوا جادا پینک سمیث هاوسری ویل سمیث اکثری نوداری هالیوود لپلی پنجم دید ام خانما سبارد بورو دوراگان ویل سمیث سرزنش کرد و بوی که نده بوای بوشه وازا لو مراسم دا تو ربیتو شقیق لا پشکشکاری مراسم کب داد اینجا استا سبارت با فیلم کان لگوگل ناوی پینج فیلم نسراوا لساکانی گوگل که امسال خوازارانی فیلم زورترین جار سرچیان با او فیلمانه کردوا لا گوگل بزنی فیلم کان چه فیلمه فیلمی یکم فیلم که زورتین سرچ جیبو کراوا لسال 2022 لگوگل فیلمی سور لوف اند ثندره به های اوی او فیلمه چند کشه که با درست بو لباکس آفیس نیتوانی دهاته که زور کاب کاتوا مشتومره که زوری درست کرد خلکی سرچ که زوریان بناوی او فیلمه کردوا دوهم فیلم که گوگل دلید زورتین سرچ جیبو کراوا ل2022 بلک آدم نویترین فیلمی دروک فیلم که لجهانی دی سیا ام فیلمش مشتومره که زوری لی اونلاین درست که لسر بشی جهاتوی که دبه سوپرمانی تزابد ستودیو ورنر بروس بوتی نخیر سوپرمان نگره توا هر بویش دروک همو حوله که خوی دزاد بو اوی هوادارکانی رازی بکد داوی بشی دو همی بلک آدم کن لدوی بلک آدم سه هم فیلم کم سال زور سرچی بو کراوا لگوگل توپ گان ماوریکا هوکاری سرکیش بو دهاتکی دگره توکتوانی
زیاتر لە ملیارێک دۆلار جەهات کۆبکاتەوە لە 2022 کەوا فیلمێکی خەیاڵی زانستی یان سوپەر هیرۆش نییە. تۆم کروز بە ڕزگارکەری هۆلیوود و فیلمە کلاسیکەکان دادەنرێت. لە دوای تۆپگان ماڤریک فیلمی دە باتمان چوارەم فیلمە کە زۆرترین سرچی لە گوگڵ بۆکراوە ئەمساڵ. ئەو فیلمە 800 ملیۆن دۆلاری جەهات کۆکردۆتەوە کە پارەیەکی مامناوەندە بۆ فیلمێک پاڵەوانەکەی باتمان بێت، بەڵام پێشوازێکی زۆر گەورەی لێکراو. رۆبێرت پاتینس بە ئەستێرەیەکی بەناوبانگی ئەمساڵ بەهۆی بەرجەستەکردنی ئەو ڕۆڵە دادانرێت. پێنجەم فیلم کە زۆرترین سەرچی بۆ کراوە لە گوگڵ لە ساڵی 2022 ئینکانتۆ. ئەم فیلمە کە فیلمی کاتوبوتان باسکە فیلمێکی ئەنیمەیشنی دیزنیەوە هۆکاری بەناوبانگەکەی بۆ گۆرانیەکانی دەگەڕێتەوە. چەند گۆرانیەکی ئەو فیلمە بووە ترند لە ئۆنلاین. خەڵکی بە ناوی ئەو فیلمە هەوڵی دۆزینەوەی گۆرانیەکانیان داوە. لە دوای فیلمەکان باسی زنجیرە فیلمەکانتان بۆکەم کە لە 2022 لە گوگڵ زۆرترین سەرچیان بۆ کراوە. پێنج ژانرمان هەڵبژاردووە. هەر پێنجەکەتان بۆ باس دەکەم. یەکەمیان بزانین چه زنجیرە. زنجیرەی ئیفۆریایە. زنجیرەیەک لەسەر کچێک ئاڵودەی مادەی هۆشپەرە کە دەیەوێت لە سەردەمێکی زۆر تاریکی سۆشال میدیا ڕێگای ڕاست بدۆزێتەوە. ئەو فیلمە کاریگەرێکی زۆری کردە سەر کچان و خانمان. ئەمساڵ ناوبانگێکی گەورەی پەیدا کرد ئەم زنجیرەیە. لە دوای ئیفۆریا زنجیرەی هاوس ئۆف دی دراگن دێت، گەڕانەوەی گەیم ئۆف ترۆنز هەموو کاتێک هەموو ساڵێک کاردانەوەیەکی گەورە دروست دەکات. ئەو زنجیرەش چونکە بەشێکە لە گۆت ناوبانگێکی گەورەی و کاریگەرێکی گەورەشی دروست کردووە. پڕە لە ئەژدیهای سەرنجڕاکێش هەروەش کاردانەوەیەکی جیهانی دروست کرد. لە دوای هاوس ئۆف دی دراگن زنجیرەی مون نایت دێت، سێهەم زنجیرە کە سەرچێکی زۆری بۆ کراوە لە گوگڵ لەماوەی ئەمساڵدا. ئەمە یەکەم زنجیرەی مارڤەڵە. لەسەر پاڵەوانێکی عەرەبی باسی میستری کۆن دەکات و بەشێکی زۆری دیمەنەکانی لەلای هەرەمەکانی میسر وێنەی گیراوە یان بە کۆمپیوتەر دروست کراوە. ئۆسکار ئایزێک بۆ زنجیرە کاردانەوەیەکی گەورەی دروست کرد لە جیهانی سینەمادا. چوارەم زنجیرە کە لە گوگڵ سەرچێکی زۆری بۆ کرابێت دە واچەری نێتفلیکسە. چیرۆکی دە واچەر پێش ئەو زنجیرەش بەناوبانگ بوو. چەندین جار لە دوکیو فیلم باس کراوە. باسی خانەوادەیەکمان بۆ دەکات، دەچنە خانوویەکی نوێ. بەڵام کەسێکی نەناسراو بەردەوام بە نامۆ پۆستی بەردەرگای ماڵ هەڕەشیان لێ دەکات خانووەکە چۆڵ بکەن. پێنجەم زنجیرە کە ئەمساڵ زۆرترین سەرچی بۆ کراوە لە گوگڵ زنجیرەی ئینڤێنتینگ ئانایە. ئەم زنجیرە چیرۆکێکی ڕاستەقینە بۆمان باس دەکات بە ناوی ئانا دێلڤی. کچێک لە تەمەنێکی بچووک لە ئینستاگرام ناوبانگێکی گەورە پەیدا دەکات و دڵ و پارەی دەیان دەوڵەمەندی شاری نیویۆرک دەدزێت. ئەمانە ئەو زنجیرە فیلمانە بوون کە ئەمساڵ لە گوگڵ زیاترین سەرچیان بۆ کراون. دەربارەی هەواڵەکانی ئەمساڵ لە 2022 چەندین ڕووداوی گەورە لە جیهاندا ڕوویان داوە. گوگڵ دەڵێت ئەم پێنج هەواڵە زۆرترین سەرچیان بۆ کراوە. یەکەم بابەت کە لە بەشی هەواڵ زۆرترین سەرچی بۆ کراوە لە گوگڵ ئوکراینە. هێرشی رووسیا بۆ سەر ئوکراینیا و ئاوارەبوونی ملیۆنان ئوکراینی ڕووداوێکی گەورەی ئەمساڵ بوو کە دەنگدانەوەیەکی زۆری هەبوو لە سۆشال میدیا و کاریگەری نەرێنی زۆری کردە سەر ئابووری وڵاتانی جیهان. هەربوویەش لە بەشی هەواڵ یەکەمین بابەتە کە لە 2022 زۆرترین سەرچی بۆ کراوە لە گوگڵ. دووهەمین بابەت کە زۆرترین سەرچی بۆ کراوە لە بەشی هەواڵ لە گوگڵ کۆچی دوایی شاژنە ئەلیزابێت، شاژنە ئەلیزابێت دووهەم کە لە بەرواری 8 سەپتامبەری ئەمساڵ لە تەمەنی 96 ساڵیدا کۆچی دوایی کرد و لە جیهاندا کاردانەوەیەکی زۆری دەیکەوتەوە. سێهەم بابەت کە زۆرترین سەرچی بۆ کراوە لە گوگڵ ئەمساڵ لە بەشی هەواڵەکان هەڵبژاردنەکانە. ئەنجامی هەڵبژاردنەکان، هەڵبژاردنەکانی پەرلەمان و ئەنجومەنی بیرانی ئەمریکا و هەڵبژاردنەکانی پەرلەمان و شارەوانی سوید، هەڵبژاردنەکانی سەرۆکایەتی فەرەنساش. هەربوویەش بۆ ئەم بابەتانە زۆرترین سێرچ کراوە. لە دوای ئەنجامەکانی هەڵبژاردن چوارەم بابەت یان سپی پاوەربۆڵ لە گوگڵ زۆرترین سەرچی بۆ کراوە لە 2022. پاوەربۆڵ یارییەکی یانەسیبی ئەمریکیە کە لە 45 ویلایەتی کۆلۆمبیا و پۆرتوگال و دورگەکانی ڤیرجینیا ئەمریکا ساڵانە بەڕێوە دەچێت و براوات دەبێتە خاوەنی
مليونان دولار كم كاسيه كم يانس بي باوربول ننحسي لدوا يانس باوربول زور ترين سج لبشي هوا لدو 2022 بو اولي ميمون كراوا نخوشيه كي كشنديا كلا افريقيا سري هالدايكي لنشانه كاني لسر بيستي مروف بشوي قرغيان اولا درزكبتو لرقاي باركوتن لقل كسي توشبو توشي نخوشيك دبت نخوشيك دبت ام نخوشي امسال زوربي ولاتاني جيهاني قرتاوه.